باش سبارەت بەو گرژ و ئاڵۆزانەی کە شەوی ڕابردوو ڕوویدا و دوایکەوە پۆلیسی کەرکووک قەدەغەی هاتوچۆی بەڕێژەی لە سەدا سەد ڕاگەیاند. ئێستا دۆخەکە هێور بۆتەوە هەر شەوی ڕابردوو دەوردا کاژمێر لە دوای کاژمێر دۆخەکە هێورتر دەبەوە. ئێستا بە تەواوەتی هێور بۆتەوە، خۆپیشاندان نەماوە قەدەغەی هاتوچۆ، ئەگەرچی هێشتا بە فەرمی بڵاو نەکراوەتەوە کە قەدەغەی هاتوچۆ هەر جیراوەیەوە. تا ئەم ساتی کە من قسە دەکەم قەدەغەی هاتوچۆ بەردەوامی هەیە، بەڵام شەقامەکان دەیبینم یا ئۆتۆمبیل بە شێوەیەکی ئاسایی هاتوچۆ دەکات. ئەوەی کە زیاتر خۆپیشاندەرانی کوردی لێبوو لە گەڕەکی ڕەحیماوە باڕاستەی ڕێگای هەولێر بوو، بەڵام ئێستا تا دێت یعنی دۆخە هێورتر دەبێتەوە. هێزی ئەمی بەتایبەتی لە سنووری گەڕەکی ڕەحیماوە هێزێکی زۆریان بردوێت ئەو ناوچێەوە، و توانم لێ هێزی ئەمنی تەنراوە بەپێیکەوە خۆپیشاندانەکە لێەوە دەستی پێکرد. بەڵام ئێستا ئەوەی کە گرفتە بۆ هاوڵاتیانی کەرکووک ئەوەیە کە لە بازەکان کە کاتێک بەرەو پارێزگای سلێمانی یەخود هەولێر دەچیت ناوە ناوە بازەکان دەکرێتەوە، کە ئەمە قرەباڵەکێکی زۆر هەم لە بازەکان دروست کردووە، هەم ئەوەی کە کێشە بۆ شۆفێران دروست دەکات بۆ پێی کە ناتوانن بێنە ناو پارێزگای کەرکووک یاخود بەپێچەوانەوە دەرچن. بەڵام ئەگەر ئێستا حاڵی حاضر یعنی ڕێگای دەرچوون ئاسانترە بە ئەندازەی هاتن ناوە ناوە دەکرێتەوە، هەندێک کاتیش ڕێگاکە دادەخرێت. بەڵام دۆخەکە هێور بۆتەوە. دواین ئاماریش ئەوەیەکەوە چوار تەرمی کورد دێنراوە تا پزیشکی دادی کەرکووک، سێ کەسیان ئەوە یەکلا بۆتەوە کە بەهۆی خۆپیشاندانەکەوە لەلایەن ئەوکەی کە شاهد حاڵەکان باسەکەن کە هەندێک دەڵێن لەلایەن هێزە ئەمریکان و هەندێکی دەڵێن لەلایەن کەسانی نەناسراوە شەهید کراون. شەهیدی چوارەم یعنی بابڵین کوژراوی چوارەم دیار نیە کە ئایا لەلایەن خۆپیشاندەرانەوە بۆ چکت دەنگۆی ئەوەش لەلایەکی دیگە کە کێشەی خێزانی هەبووە لەلایەن بابڵین کەسانی نەناسراوی خۆیەوە، کەسی بابڵین کێشەی کۆمەڵایەتی هەبووە بەدەست ڕێژبوو لە کوژراوە. بەڵام ئەمە یەکلانە بۆ تۆ ئێستا ئەوەی کە باز دەکرێ ئەوەی کە یعنی ئەو کەسە باگولەی هێزە ئەمریکان شەهید کراوە. بەڵام تا ئێستا هیچ لایەنێکی فەرمی لەسەر ئەم بابەتە پشتڕاستی نەکردووە دۆکایە کەسی چوارەم با هۆی گولەی هێزە ئەمریکان لە نێو خۆپیشاندانەدا شەهید کراوە یاخود کێشەی خێزانی هەبووە. بەڵام ئەوەی کە من دەبینم دۆخەکە هێور بۆتەوە، محەممەد شیع سودانی سەروەزیرانی عێراق ڕەنگانی شەوی ڕابردوویکەوە عەبدولئەمیر یارەڵا سەرۆک ئەرکانگیی شیعی عێراقی ناردە کەرکووک کۆبوونەوەیەکیان لەگەڵ فەرماندە سەربازەکانی کەرکووکدا ئەنجامدا، هەر زوو پارێزگاری کەرکووک ڕاکان جبوری چۆنە شوێنی خۆپیشاندانەکەی بەردەم ئۆپراسیۆن هاوبەشەکانی کەرکووک، و داوای لە خۆپیشاندەرانی عەرەب کرد کە ئێرا جێبێڵن و خێوەتەکانیش هەڵگرن. هەر زوو یان چەند کاژمێرێکی نەخەیان خێوەتەکان هەڵگیرا خۆپیشاندان لەوێنەما. ئێستا کە قسە دەکەم ڕێگای نێوان کەرکووک هەولێر کراوەتەوە، بەردەم قیادەی ئەمەلیات ڕێگا بە ئاسایی دەتوانن هاتوچۆ بکەن هاوڵاتیان، و سەبارەت بە خۆپیشاندەرانی کوردیش ئەوەی کە من شەوی ڕابردوو بینیم ئەوەیەکەوە خۆپیشاندەرانی پێکهاتەی کورد بوو لە شارەکە، تایبەت نەبوو بە هیچ لایەنێکی سیاسی و ئامانجیش لێی وەرگرتنەوەی بارگایەک نەبوو بۆ لایەنێکی سیاسی، بەڵکو تەنها ئەوەی کە شەوی ڕابردوو خۆپیشاندان لەلایەن کورد و ئەنجامدا یەک ئامانج بوو. ئامانجەکەش ئەو بوو کە دەیانەویست ڕێگای نێوان کەرکووک هەولێر بکرێتەوە، ڕێگایەکی پێنج خولەکەی بوو بە زیاتر لە دوو کاژمێر. ئەمە گرفتی بۆ کاسبکاران دروست کردبوو، گرفتی بۆ کەسانە دروست کردبوو کە کار و کاسبەکان لەسەر ڕێگای نێوان کەرکووک هەولێرە. بۆیە ئەمە وای کرد کە دانیشتوانی یاخود ئەو شۆفێرانی کەوە کاسبەکان لەسەر ئەو ڕێگایە ببورن ڕێگاکە داخراوە خۆپیشاندانی ئەنجامدا. شەوی ڕابردوو گرژ و ئاڵۆزی هەبوو، مەترسی ئەوەش لێ دەکرا تەنانەت شەڕی تایفی دروست بێ. بەڵام لەلایەن هێزە ئەمریکانەوە با بڵێن پردێک دانرا کە نەیان هێشت پێکهاتەی کوردی نزیک بێتەوە لە خۆپیشاندەرانی عارەب و تاوەکوی کە گژ و ئاڵۆزیەکە تشنەکە نەکات و زیاتریش نەبێت. بەڵێ دیار، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ زانیارەکان.